ئەمن لە مارێ بووم و دەگە عەویاندا بوو لە میرانی هۆڕنی باڵیشە تەلەفۆنیان کرد گوتیان ئەڵغەمەک دەنا عەویانی تەخیە وەرە قادر بریندارە قادرش برایتم بەس مانتیقەکە چەندی برێ ینی هەندە ئەڵغەمەی لێیە ئیسا سابی لە سەنیە وەڵا هەردووک لاقی بریندار بنێت چاویشی ئێستا دیانێ بەس چاوی بریندار بووە ساسمەی بەخۆی دەرنایە بە ساوکە زۆرە